ڕێبوار بەنگینە یەکێکە لە هونەرمەندەدەن خۆشەکان و لە ئێستادا نوێترین کاری خۆی بڵاو کردوێتەوە کە مەقامێکە ئەم مەقامە یەکێکە لەو مەقامانی کە بۆ یەکەم جار بە دەنگی هونەرمەندی کۆچ کردو محەممەدی مامەلێ وتراوە بێگومان هۆنراوی مەحموویە و کەمان قادر دیلانە و هەروەها مۆنتاژ و دەرهێنانی مۆیە کاڵەیە با بێکۆ بەشێک لە کلیپە ببینین فەرموو یانە دیارم دەری عاشقا جێ بە سووتن بێ لەوێ ئەگرم کە من مشتێ چووچێوم بەچی بمکەڵچی جێ ئەگرم ئازیزەوە یانە نەگەیادا منی دەستی دعا جا دەبمەخەشی ڕێی تەریقەی گۆشە ژیری بەر ئەوەم ئەمجا ڕێگرم کدادی